کۆپلە دەربارەی سروشتە. زۆر کەس سوید وەک وڵاتێکی سارد و تاریک دەبینن و مانگهایەکی زۆر تا ڕاددەیەک سارد و تاریکن. جاروبار لەوانەیە وەک شتێکی هەتاوی هەستی پێ بکەیت بەبێ ئەوەی تۆزقاڵێک خۆر ببینیت. لە هەندێک شوێن لە سوید ئەوە زیاتر پێکدێتەوە تا شوێنێکی دیکە، بۆ نموونە شاری کیرونا کە شارێکە نزیکە لە بەشی سەرەوەی سوید. لەوێ شتێک ڕوودەدات بە ناوی شەوی جەمسەری لە مانگی دوانزەدا، ئەو کاتە خۆر دیار نامێنێت بۆ ماوەی نزیکەی 20 ڕۆژ، ئەو کاتە تاریکە تەنانەت لە نیوەی ڕۆژیش. بەڵام لە لایەکی دیکەوە خۆر شەو و ڕۆژ دیارە لەوێ لە ماوەی دوو سێ هەفتە لە نیوەی هاوین. ئەو کاتە قەت تاریک نابێت تەنانەت بە شەویش. ئەوە پێی دەوترێت خۆری نیوەشەوە. سوید چوار وەرزی ساڵی هەیە، زستان، بەهار، هاوین و پاییز. بەڵام لەوانەیە جیاوازی گەورەی گەرما هەبێت لە نێوان باکووری سوید و باشووری سوید. ئەو کاتەی لە باکوور لەوانەیە 30 پلە لە ژێر سفر بێت، لە هەمان کاتدا لە باشوور لەوانەیە پلەی گەرما لە سەروو سفرەوە بێت، بەم شێوەیە جیاوازییەکە گەورەیە. دوای زستان بەهار دێت. بەهار چەندین هەفتە زووتر دێت لە باشوور تا باکوور. لە نیوەی ساڵەکەدا هاوینە. ئەو کاتە جیاوازی نێوان باکوور و باشوور ئەوەندە زۆر نییە. ئەو کاتە لەوانەیە تەواوی وڵاتەکە وەک یەک گەرم بێت، بەڵام لە باکوور هاوین زۆر کورتترە. بە پێچەوانەی باشوور کە درێژترە. دوای هاوین پاییز دێت. شەوەکان زۆر درێژتر دەبن و دارەکان گەڵای خۆیان لەدەست دەدەن. دوای پاییز زستان دەست پێ دەکات. ئەوە کەمێک بوو دەربارەی هەوای سوید. ئێستا تۆزێک دەربارەی سروشت دەدوێین. دارستانی فرە زۆر هەیە لە سوید. زیاتر لە نیوەی وڵاتەکە داگیر کراوە لە دارستان. ئاسایی ترین درەختی سوید گرانە. بەڵام خاکی کراوە هەیە، هەم مێرگ و هەم کێڵگە. ئەو چیا بەرزانەی کە درەختیان نییە پێیان دەوترێت کوێستان. بەرزترین کوێستان ناوی کێبنەکایسەیە و 2000 مەتر بەرزە. و وەها دەریاچە هەیە. سوید 100,000 دەریاچەی هەیە کە گەورەترن لە یەک هێکتار. ئەوە گەورەیی نێزیکەی یەک گۆڕەپانی فۆتبۆڵ دەبێت. لە درێژایی کەناری دەریا دورگەی بچووک هەن. دورگەی فرە زۆر پێکەوە پێیان دەوترێت کۆمەڵە دورگە. گەورەترین کۆمەڵە دورگە لە سوید دورگەی ستۆکهۆڵمە بە 30,000 دورگەوە. بۆ زۆریان بەلەم دەڕوات، بلیتێک بکڕە و بڕۆ بگەڕێ. و تۆزێک دەربارەی ئاژەڵ لە سروشت. ئاژەڵی کێوی زۆر هەیە لە سوید. هەندێک ئاژەڵی کێوی فرە گەورەن وەک گا کێوی. بە تەواوی سێ تا 300,000 گا کێوی هەیە، ئەوانە لە نێزیکەی تەواوی وڵاتەکە هەن. هەندێک ئاژەڵی کێوی ئەوەندە زۆر بوون، ئەوەندە ماڵی کە دەکرێت لە شوێنی چاوەڕواننەکراو بیانبینیت، ئاسک و کەروێشک بۆ نموونە. هەروەها ئاژەڵی درندەش بوونی هەیە وەکو، ورچ، گورگ، ڕێوی و شاهەڵۆ. و لە باکوور بزنە چێوی هەیە. ئەوانە وەک ئاژەڵی ماڵی حیساب دەکرێن و موڵکی سامەکانن کە خەڵکێکی ئەسڵین. بە شێوەیەکی گشتی لە سوید هیچ ئاژەڵێکی ژەهراوی نییە، هیچ جاڵجاڵۆکەیەک یا دەمارەیەک. بەڵام تیلەمار ژەهری هەیە. تیلەمار دەکرێت گاز بگرن ئەگەر هەست بەوە بکەن لە مەترسیدان. هەرچەندە زیاتر لە 25 ساڵە کە کەسێک بە گازی مار لە سوید مردبێ. ئێستا باسی شتێک ئەکەین کە پێی ئەوترێ مافی گشتی. مافی گشتی بە مانای ئەوەیە کە تۆ بۆت هەیە بە ئازادی بجوڵێیتەوە لە سروشت، تەنانەت لەسەر خاکی کەسێکی دیکە بەبێ ئەوەی داوای ئیزن بکەیت. ئەگەر لە نێو دارستان بجوڵێیتەوە یان دەڕۆیت بۆ سەیران، ئەوکاتە لە مافی گشتی کەڵک وەردەگریت. ئەوە هەر هەمان شتە ئەگەر بەسەر شاخ هەڵکەویت یاخود سەوڵ لێ بدەی یان مەلە بکەیت لە گۆمێکا. تۆ توانی چەنت پێ خۆشە چێژ لە سروشت ببینی. خۆڕاییە. لە دارستان فرە گوڵ و گیا سەوز دەبن کە دەتوانیت بیانخۆیت. بۆ نموونە بەر. فرەیان تام خۆش و زۆر بەسوودن. بەرێکی شینی مۆرباوە، تووتڕکە سوورە، lingon، و تشمەکە زەردە. تۆ بۆت هەیە هەرچەنێکت پێ خۆشە کۆی بکەیتەوە. بەڵام وریابە هەنێک لەوانە ژەهراوین و خراپن. ماسی گرتن بەشێک لە مافی گشتی نییە، بەڵام لە زۆر شوێن سەرەڕای ئەوە دەتوانیت ماسی بگریت. ئەگەر کارتێکی ماسی گرتن بکڕیت، بۆ خۆت بەرپرسی لێکۆڵینەوەی زانیاریت دەربارەی ئەوەی کە برەوی هەیە. مافی گشتی ئازادی فرەت پێدەدات. بەڵام هەندێک شت هەیە کە ئەبێت لەبیرت بێ. تۆ بۆت نییە زۆر نێزیکی ئەو شوێنە بیتەوە کە خەڵک لەوێ دەژین یان چادر هەڵدەیت. بۆت نییە لقی دارەکان بشکێنی. بۆت نییە بەسەر خاکی چاندراو بڕۆی. وە هەرگیز ئاژەڵەکان بێزار بکەی. تۆ بۆت هەیە ئاگر دروست بکەیت لە سروشت. بەڵام لەسەر کێوی ڕووت ئاگر دروست مەکە، ئەوانە درزیان تێدەبێت. و بە وردی ئاگرەکە دوای خۆت بکوژێنەوە. هەرگیز خاشاک فڕێ مەدە لە سروشتا. نەک لە دارستان، نەک لە گۆم، نەک لە دەریا. زبڵدان بەکار بێنە. یان زبڵەکان لەگەڵ خۆت ببە بۆ ماڵ. دەنا بە شێوەکانی تر تۆ ئازادی کە چیەکەی. ئەمە ئەوە بوو. نە بێزارکردن، نە خراپکردن. ئەوەندە سەخت نییە. تامی لێ ببینە. سروشتی سویدی بۆ هەمووانە.